ناوی خوای بەخشەندە و میهرەبان بەڕێزان ئەم کاتەتان باش بۆ جارێکی تر گەیشتینەوە خزمەتتان ئەم جار لەسەر ڕووبەڕووبوونەوەی ئێمە لەگەڵ هەستە نەرێنییەکانە ئەوانەی کە حەز ناکەین تووشیان بووین و تووشیان ئەبین چۆن ڕووبەڕوو بووین و ئینسان حەزەکا بەیانی لە خەو هەڵەسێت هەموو شتێ بە کەیفی ئەوێ بەڵام ئەم دنیا کاری وایە زۆرترین چت بە کەیفی ئێمە نییە ئێمە حەزەکەین تا نیوەڕۆ بخەوین پێش لە نیوەڕۆ هەڵمانەسێن ئێمە حەزەکەین هەموو شتەکان بە کەیفی ئێمە بێ بە کەیفی ئێمە دەرنایە ئێمە حەزەکەین مرتاحین نامرتاحی تێتە پێش ئێمە حەزەکەین کەس لێمان تووڕە نەبێت تووڕە بن لێمان ئێمە حەزەکەین پارە بێت پارە تەواوە بێت ئەوەیە کە هەر هەموومان بمانەوێ و نەمانەوێ ڕۆژێک ڕووبەڕووی هەستێکی نەرێنییە بین و ئەو کاتانە ئەو کاتانەن ئێمە حەزیان لێ ناکەین ئینسان حەز ناکات قەلەق بێت بێتاقەت بێت خەمۆکی ڕووی تێکات بترسێت دڵە ڕاوکەی بێت بەڵام چی حەز بکەیت و چی حەز نەکەی ژیانی دنیا وایە تووشی ئەبی جا ئێمە ئیسا گەرەکمانە کە تووشی ئەوانە بووین چۆن یارمەتی خۆمان بکەین چون ئەگەر لەبیرتان وێ لە یەکەم هەڵقەکانا کە پێکەوە بووین وتمان ئێمە تەنیا شتێکە وا لەبەری دەستمانە خۆمانین تەنیا کەسێکە ئەتوانین ئیشی ڕاستەقینەی بۆ بکەین خۆمانین و تەنیا کەسێکە ئەتوانێت دڵسۆزی ئێمە بێ خۆمانین مریشک خۆی بەسەر خۆیان نەکا خۆڵ بەسەریا ناکرێ بە هیچ شان و قوڵ جا ئێمە ئیمڕۆ گەرەکمانە بۆ خۆمان ڕێگەیەک بدۆزینەوە ئیسا و دوا ڕووبەڕووی هەستە نەرێنیەکان بووینەوە چی بکەین تا ئێستا بەشەر وەختێ ڕووبەڕووی هەستە نەرێنیەکانەوێتەوە چەند ڕێگەی بووە من ئەو چەند ڕێگای خەمە بەرچاو تا بزانین کامیان کارامەیە و کامیان ناکارامەیە ئێمە بچینە سەر کارامەکە و بزانین چۆن نەتوانین بۆ خۆمان شتێ بکەین فەرز بکەین لە بوومەلەرزەیەکە لە شتێکە ئەمە خانووی ئێمەس و ئەو سوچەی ڕووخاوە بارانێ، لێزمەس، کە ئەم ماڵە ڕووخیا و با و باران ڕووی تێکرد ئێمە بێقەرارەوین ئەمە شتێکی نەرێنی ئەمە حەزمان نەکرد ئەم شتە پێش بێت negative ە پێش هاتووە و بێتاقەتین یەکێک ێژێ با بچینە بان پەردەیەکی پیا بدەین دیوارێکی تیا بکەین شتێکی تیا بکەین بەرگری بکەین یەکێک ێژێ کورە بۆ خۆمان عەزیەت بدەین ئەڕۆینە ئەو سوچە لەوێ باران لێمان نادا یەکێک ێژێ تازە ڕووخا و هیچ ناکرێت چی بکەین مەجبورین با تەحەمولی بکەین بووین بە سێ کەس یەکێک ێژێ بچین عیلاجی بکەین یەکێک ێژێ عیلاج ناکرێ با بچین ئا لەوێنە نامانگرێ دوور بکەوینەوە یەکێک ێژێ بەخوا هیچ ناکرێت تازە بێت تەحەمولی بکەین ئەم سێ کەسە لە بەرابەری ئەم ڕووداوە سێ جۆر ژیانەکەن. یەکێک مارێ تێتە ماڵەکەی یەژێ بابی کوژم یا دەری کەم یەکێک یەژێ با بچمە سەر ئەو بەرزاییە مارەکە پێم نەگەیە یەکێکیش ڕۆحی ئەسپێرێ و هەڵاژێ ژێ ئیسا ئەدا پێمەوە تەواوە ژیان هەرواسە وەختێ شتێکی نەرێنی تێتە پێش ئینسان سێ ڕێگە ئەگرێتە بەر یەک بەرانبەری بکەم و حەلی کەم دوو حەل ناکرێ خۆمی لێ لادەم. سێ، تەسلیم ئەبم و هیچم بۆ ناکرێ. ڕێگەی یەکەم و ڕێگەی دووەم و سێوەم غەڵەتە. ڕێگایەکە ئەگەر گرتتەسە بەر ڕەنگە تا ئیستا ئەگەر سەرکەوتوو نییە ئینێوە بێ ئەم ڕێگەت هەڵبژارد. کاتێکە مارێ تێتە ماڵەکە ناخۆشە. دوورگرتن لێی خۆشە وەلێ دوورگرتن لێی مارەکە لە ماڵ ناکاتە دەر تۆ ماڵەکەی لە دەستاوێ مارەکەی دەرنەکرێم با نەیکەینە هەولێری هەولێری وە ماڵی ژێژن مار مار منزورم مارە مار نازانم ماڵ نییە ئەلبەتە من بۆ گاڵتە نایەژم گاڵتە بە زوانی هەولێری بکەین زاراوەکان جیاوازن ئەوان بەلا مێژن ڕێژێ بە عەقڵێژە هەقر کە مارێک هاتە ماڵی تۆ من نایەژم بیکوژە لەبەر ڕێزگرتن لە ژینگەیژم بیخەرە دەر مەیکوژە ئەگەر نەوتوانی بیخەیتە دەر خۆی لە ماڵەکە چووتە دەر ئاهۆنی ڕووتێکا چون نییە لە لای مارەکە وەلێ حەیفی ئەوەسە تۆ ئیتر ماڵی نییە مارەکە ماڵەکەتی برد کێشەکە حەل نەو کێشەکە گەورەتر بوو ئاهۆنی ڕووی تێکردی وەلێ کێشەکە حەل نەکرد بۆیە ێژین ئەمە ڕەوشێکی ڕێک نییە هەڵی چا ئەژێ یەژی بەخوا تازە گیانم دەرچوو خەشە و ڕی لە خۆ ئیتر هەر ئەمری ئەوە خراوتر ڕەنگە مارەکە بدا پێش تو ڕێگەی کاریگەر ئەوەیە بزانین ئەتوانین چی بکەین بۆ خۆمان چ کارێک ئەتوانین بکەین بۆ خۆمان. ئەمڕۆ گەرەکمانە وەختێ ڕووبەڕووی هەستێکی نەرێنی ئەوینەوە دۆستێکمان عاجز بووە و قینی کردێ لێمان چۆن ئاشتی کەینەوە نەک ئێمەیش قین بکەین و بێژین تازە ئەو ڕەفیقی من ناکا منیش نایکەم تەواو بوو. دابڕانێک ڕووەدات، تۆقینێک ڕووەدات، ترسێک ڕووەدات، قەلەقیەک ڕووەدات ئەتوانین چی بۆ خۆمان بکەین؟ بۆ بزانین چی ئەتوانین بۆ خۆمان بکەین ئەشێ بزانین ئێمە سوح تا ئێوارە بە دوای چیا ئەگەڕێین. هەر ئینسانێک بەیانی لە خەو هەڵەسێ تا شەو بە دوای پەنج تا ئەگەڕێ. فەرق ناکات کامتانن هەر هەمووی ئەم خەڵکە لێرە دانیشتوین ئێمە بەدوای پەنج تا ئەگەڕێین چی بزانین هەر بەدوای ئەو پەنجا ئەگەڕێین چی نەزانین هەر بەدوای ئەو پەنجا ئەگەڕێین ئەو پەنجا گەر کلیکێکمان بۆ بکەن لەسەر کۆمپیوتەرەکە کە ئەو پەنجە بناسین پەنجتە پێداویستی ژیانی هەر ئینسانێک لە ژیانی شەو ڕۆژێ ئەو پەنجتەیە لە ناوەڕاستیانە ئەبینن نوسیاوە پێداویستی مانەوە و ژیان Survival چۆن نەمرین ئینسان بۆ نەمردن ئەژی بەیانی لە خەوەڵەسێ تا ئێوارە هەوڵەدا نەمرێت برسێتی بەرەو مەرگەمان وا خۆراکێک پیاکەین نەمرین سەرما بەرەو مەرگەمان وا گەرمایە پیاکەین نەمرین ئەگەر گەرم بوو گەرما ئەمان کوژێت فێنکێ پیاکەین نەمرین ئەگەر نەخۆشینە دەرمانێ پیاکەین ئەگەر شەڕە سەنگەرێک بگرین. هەرچیەک من لە مردن دەرباز بکا خۆشەویستی منە من بۆی ئەگەڕێم. پارەم بۆیە پێویستە خۆراکی پێ ئەکڕم. ماڵم بۆیە پێویستە بەرگەی سەرمای تیا ئەگرم. ئەوەیە ئێمە یەکێ لە پێداویستیەکانی ژین کە بەدوایا ئەچین ئەو شتانەن ژیان دابینەکەن. هەر کاتێک شتێک بەری ژیانی ئێمەی گرت قەلەقمانەکا، هەستێکی نەرێنیمان تیا دروستەکا. کەسێ پارەکەی لە دەست ئەسێنێ توڕەتەکا. کەسێک ماڵەکەی ئەڕوخێنێ توڕەتەکا. کەسێک پارەی گومبووی دۆزیەسەو پێتی ناداتۆ دڵتەنگتەکا. دوومین شتێک کە هەموو کەسێک سوح تا ئێوارە بە دوایە ئەگەڕێ تماشای بکەن power ە قودرەت ئێمە حەزەکەین توانامان بێ توانای ئەقڵ ئێوە بۆیە ئەخوێنن ئەقڵتان بە توانا بێ بۆیە ئەچین وەرزشەکەین لەشمان بە توانا بێ بۆیە پارە کۆکەین و باخەڵمان تەوانا پەیا بکە بۆیە دۆست کۆکەین و دڵمان تەوانا پەیا بکە بە دوای تواناییە ئەگەڕێین لێهاتووییمان زیاکەین هەموومان بە دوای لێهاتووبوون ئەگەڕێین هەرچێ لێهاتووتروین ژیان خۆشترە بۆچی مە لێهاتووی تا بە کەیفی خۆم ئەوە بنێمە ئەو لاوە ئەمە بنێمە ئەم لاوە بەرگری لە ژیانی خۆم بکەم کەسێک پەلامی بدات یارمەتی کەسێک بکەم یارمەتی پێویستە بە دوای قودرەتا ئەگەڕێین کەسێک قودرەتی ئێمە لە بینەوە هەستی نەرێنیمان تیا دروستەکە یەکێژێ بە من هەڵسە بێ بڕۆ لە دەر یاڵڵا یاڵڵا هەڵسە بێ بڕۆ قودرەتی خۆی بەم نەسەلمێنێ من بۆیە هەستێکی نەرێنیم تیا دروستەوێ ڕێزم لێ ناگری سێومین شتێک کە هەموومان بەدوای ئەگەڕین freedom ئازادی بە شوێنی ئازادی ئاگەڕین حەزەکەین بە کەیفی خۆمان بێژین ئەمە ئەکەم ئەمە ناکەم ئەمە ئەخۆم ئەوە ناخۆم ئەم ڕامە قبوڵە ئەم ڕامە قبوڵ نییە ئەچمە سەرم ئاینە ناشمە سەری ئەم ئاینە حەز ئەکەم بێم بۆم مێوانیە حەز ناکەم بێم بۆم مێوانیە حەز ئەکەین ئازادیمان بێت کەسێک کە ئازادی لە ئێمە ئەگرێت بێتاقەتمان ئەکا، قەلەقمان ئەکا، هەستێکی نگاتیڤمان تیا ئەجوڵێنێ. ئەوەیە کە ئازادی خۆشەویستی هەر هەموومانە. ئازادی لە خواردنا، لە خەوتنا، لە ئەقیدە، لە هەڵسانا، لە دانیشتنا، لە زەواجا، لە نووسینا، لە خوێندنەوە. من کەسێکە ئازادیم لێگرێ هەستم لە هەستێکی ئەرێنی ئەکاتە هەستێکی نەرێنی. لەو کاتە ئەتوانم چی بکەم بۆ خۆم هەنۆز یێژم لە کوێ هەستەکان دروستەون جارێ نەموتێ چی بکەین بۆ خۆمان یەکێکی تر لەو شتانە هەموو ڕۆژێک سەر لە بەیانی تا شەو بە دوای ئاگەڕێن نشاتە گەشەس خۆشیە ئێمە هەمومان بە شوێنی شادی ئاگەڕین شادی ینی کەنین شادی ینی زەقین شادی ینی نەبوونی ترس شادی ینی نەبوونی برسێتی شادی ینی نەبوونی خەتەر و ئەگەر پێویست ناکا شادی هەر کەنی نوێت. ڕەنگە هێندێکتان بێژن وەڵا پارەکە لە ئەمساڵ شادتر بووم. من ئەشێ بپرسم بێژم یانی تۆ پارەکە هەر 365 ڕۆژەکەی پێ کەنیوێژی نەوەڵا دێ خۆ شادی هەر کەنین نییە. ئەوەی کە من نەتۆقم، ئەوەی کە ئەخەوم ئاهۆن بخەوم، ئەوەی کە هەڵەسم دڵەڕاوکەم نەوێ وەختێ لە خەو هەڵەسم، ئەوەی کە دوو سۆ سێ سۆ تێت من دڵەڕاوکەم نەوێ بێژم سێ ڕۆژی تر قوڕی کوێ بەسەرما بکەم، ئەوەی کە لە داهاتوو نەترسم شادی پێژن. من حەزەکەم شاد بم، بە دوای شادییا ئەگەڕێم. هەر هەموومان هەر کێ شادیمان تێکەدا قەلەقمان ئەکا. تۆ خەریکی شادی خۆتەکەی، کابرا تێت ئەدا بە ناوی باڵتا و قسەکانتە شێوێنێ و مەجڵسەکەی تێکەدا و کەیف و زەوقەکەی لا ئەبا، تۆ هەستێکی نەرێنی تیا دروست ئەبێت. ئاخر ئێمە بە دوای شادی چا ئەگەڕێین، شادی یەکێ لە گرنگترین شتەکانە شەب و ڕۆژ شەو و ڕۆژ بە دوای ئەگەڕێین و ئاخریەکەیان پێکەوەبوونە، عشقە، خۆشەویستییە، لەگەڵ یەکابوونە، هاوڕێبوونە، ئێمە هەر هەموومان بەدوای عشقا ئەگەڕێین بۆ ژیانی خێزانی وەلێ ئەوە فرە بچووکە چون تۆ لە ئەم هەموو بەشەری ڕووی زەوی ئەبێ یەکێک بکەیتە مەعشوقە چون ئەگەر من خێزانمم خۆشویست بزانێ کچێترم خۆشەوێ ئیتر منی خۆش ناوێ منیش بزانم ئەویش پیاوێکی خۆشەوێ عشق نفرەتی واتە عشق جنسێکە شەریکی هەڵناگرێ نابێ تۆ عاشقی یەکێکی تری و عاشقی یەکێکی تریش یانی دوان بکەیتە شەریک شەریکی عشق قین هەڵەگرێت بەڵام شەریکی خۆشەویستی قین هەڵناگرێت من ئەو خۆشکەم خۆشەوێت تۆیچم خۆشەوێت ئەو پیاوەیچم خۆشەوێت خەڵکی ئەو گەڕەکەچم خۆشەوێت جێ کامتان تەنگەوێتەوە ئا لێرا خۆشەویستی یەک خاڵی ئشقە، خاڵە گەورەکەی خۆشەویستیەکی غەیری عاشقانەس. ئێمە حەزەکەین خەڵک خۆشمانی بوێت، حەزەکەین خەڵکیشمان خۆش بوێت. ئەو کەسە خەڵکی خۆشەوێت دنیا بۆی ئاوەڵایە، ئەو کەسەی قینێ لە خەڵک خۆی بێتاقەتە. من قینمێ لە کەسێک ئەو پارەیەکی دەستکەوێت من لێرا تۆقم. وەلێ وەختێک کەسێکم خۆشەوێت خۆشیەکی دەسەکەوێت ێژی خۆشیەکە بۆ خۆمە. ئێمە هەموو ڕۆژێک بە دوای خۆشەویستی ئاگەڕین. یەکێ لە خۆشەویستیەکان عشقە هیوادارم دەستان بکەوێت ڕاستەقینە بێت بەڵام ئەو خۆشەویستیەکە هەر هەمومان پێویستمانە ئەبێ هەر هەمومان یەکترمان خۆش بوێت چون بەم شێوە ژیان گەورە بێت کاتێکە خەڵک قینی لەکەن تۆ هەستێکی نەرێنی تیا دروستێ ئیستا ئێوە من هەست بکەم ئێوە حەز لە من ناکەن من بێتاقەتم وابوو ئینسان لە ڕۆژا بە شوێنی پەنجتا ئەگەڕێ، ئەم پەنجتە نیازە سەرەکیەکانی ئینسانن، هەر ئینسانێ ئەم پەنجەی دەستکەوت ئەو ڕۆژە مورتاحە. چواری دەستکەوێ کەمێ مورتاحە، سیانی دەستکەوێ کەمتر، هیچی دەست نەکەوێ ئەو ڕۆژەی لە ژیانی بە فیڕۆ چووە. جا ئیسا پرسیارێکەکەم، پرسیارەکە سرنج بدەن بزانن چەنێ ڕاسە. ئەو کەسەی وا خۆشتان ئەوێت هەر زۆر خۆشتان ئەوێت بزانن خۆشەویستیەکەی هۆکەی ئەوە نیە ئەم پەنجتەی لا دەسەکەوێت خۆشتانی ئەوێت ڕێزتان لێگرێت ئازادیتان پێدات قدرەتتان ئەداتێ بوونی بۆ ژیانتان وزە و توانایە نشاتە داتە ئێوە بوونی ئەو نەبوونی ئەو بێتاقەتتانەکە جا پێچەوانەکەی چی ئەو کەسە حەزی لێ ناکەن ئەو کەسەی حەز ناکەن یەک چرکە سات لەلاتان هەیە بزانن ئەو کەسە ئەگەر بێت ئازادیتان نەداتێ ئەگەر بێت نشاتتان لا نابا ئەگەر بێت حکم ناکا بەسەرتانا و کۆیلەتان ناکا ئەگەر بێت ژیانتان ناخاتە ئەگەری مردن و ئایا ئەو کەسە ئێوەی خۆشەوێت؟ ئەوەیە ئەگەر گەرەکمانە ژیان هەستی نەرێنی تیا دروست نەبێ ئەبێ تۆ بۆ بەرانبەرەکە ئەو پەنجە بدەی تەکی کەسێکی چا هەڵسوکەوت بکەی ئەو پەنجەت بۆ بکا بەڵام خۆ ئەمە نابێ توش نابێ جیاوازی من و تۆ چییە؟ من و تۆ فەرقمان وا لە چیا تۆ ئازادی زۆر خۆشەوێت من قدرەتم زۆر خۆشەوێت ئیسا من و خێزانم بووینەسە ژن و شوو واینە ماڵێکا ئەو حەز لە ئازادی سەدا سەدەکا من حەز لە قودرەتی سەدا سەدەکەم ئاخر خواردنەکان خۆ ئیساوە چنە مەتعەم گشتی شلەی قەیسی ناخوا خۆ گشتی خۆ قەرەخەرمان ناخوا هەر کەسێ حەز لە خواردنیەکە ئەم پەنجە گشتمان پێویستمانە وەلێ یەکێ قودرەتی سەدا سەد گەرەکە یەکێ ئازادی سەدا سەد گەرەکە ئەوە جیاوازیەکانی ئێمەس جا من و خێزانم ئەو ئازادی 100% گەرەکە من قودرەتم 100% ئامی قودرەتدار حەز ناکا کەس ئازاد بێ حەزەکا گشتی سەر لەبەر بی بۆیە من و ئەو لە ماڵێکانامان کرێوە یەک و بۆیە هەستی یەکتریمان خراو کردێ من گەرەکمە حوکم بکەم ئەو گەرەکی ئازادی حوکم قبوڵ نەکا ئەوەسە لەو ماڵا ئێمە ژیانمان پێوە ناکرێ ناخۆین بە یەک. هیچ کامیشمان خراو نین بەڵام نیازەکانمان وەکو یەک نییە. یەکێک حەز لە ئازادی بکات بەقا بۆی گرنگ نییە مانەوە. ئینسانێکە ئازادە بێ سێنگ بنا بە گولەوە نەترسی. تۆ مانەوە ئەونە بۆ گرنگە ماستاو بۆ موهیمە. ئەبێ ماستاو بکەیت تا نەمریت. جیاوازیەکانی ئێمە نییە لە لەشە هالا و پەنج پێداویستە تۆ کام پێداویستی زۆر بۆ گرنگە بۆیە بۆ ئەو پێداویستیە قەلەقتری تا ئەم پێداویستیەک. ئەچینە ئسلایدێکی ترمان لەو ئسلایدەکەی ترا ئەگەر زەحمەت نەبێ کاک ئەحمەد گیان ئسلایدێ تر بڕۆ پێش سەیارەکە ئە هەر هەمومان وەکو سایقی سیارەیەکی هەر هەمومان وتم گەرەکمانە تووشی هەستە نەرێنیەکان بووین بزانین چی بکەین ئێمە کەی تووشە بین وەختێەوە شوێنی پەنج تا ئەچین کاتێکە بە شوێنی پەنج تا ئەچین خەریکین هەنگاوە نین هەنگاو کردەوەس وەختێ گەرەکتە ئازادی باس بکەی قسەکەی قسە کردەوەس وەختێ گەرەکتە خۆراکێک بخۆی نەمری خواردن کردەوەس ئێمە گشتمان خەریکی کردەوەین هەر کردەوەیەک چوار قاچی هە وەکو ئەو سەیارە چوار تایەی هەیە چوار تایەی کردەوەشێ بناسین هەر کردەوەیەک چوار تایەیە یەکەم تایە فکرە تۆ هەر کردەوەیەک بکەیە بە فکرێکی بۆ بکەیت و گەرەکتە قسە بکەی بێ فکر بکەی چی بێژی گەرەکتە ڕێ بکەی شێ فکر بکەی بۆ کوێ گەرەکتە بڕۆی تا کوێ گەرەکتە بڕۆی کەی گەرەکتە بڕۆی هەر کردەوەیەک ئێسکێکی گەرەکە بۆ جوڵیان، لەشێکی گەرەکە بۆ جوڵیان، ئیسا من گەرەکمە ڕێ بکەم ئەشێ قاچم بجوڵێ، ئەمە فیزیۆلۆژیای پێژن. ئەگەر تۆ فیزیۆلۆژیا هاوکاری نەکا، مێشک، هورمونەکان، ئێسک، ماسکۆڵەکان هاوکاری نەکەن چۆن بجوڵێی؟ هەر کردەوەیەکیش فیزیۆلۆژیایەکی گەرەکە. ئەمانە زۆر گرنگن ئەگەر ئام دووسێ خاڵە وردە گوێ لێ نەگرن چون ێژی پەرتەوازەس پەیوەندی نیە گەر ئەمانە گوێ لێ نەگرن باقی قسەکە تێناگەین هەر کردەوەیەک فکری گەرەک فیزیۆلۆژیای چی گەرەک هەر کردەوەیەک هەستی گەرەکە من ئەتوانم ڕێ بکەم فیزیۆلۆژیای چم چا سالمە ئاه چۆن ئەتوانم ڕێ بکەم ئەوە ئیتر حەز ناکەم بچم پەشیمانم هەستی چوونم نەما. هێوە زۆر کارەکە توانن بکەن بەڵام ئەگەر هەستتان نەجوڵێ نایکەن. بۆ وتمان هەستی ئەرێنی و هەستی نەرێنی چون هەستی ئەرێنی یەژێ بیکە هەستی نەرێنی یەژێ مەیکە. کە تۆ دڵت پێوە نەو کارێ بکەی تر نایکەی با بیشتوانی با حەزی چی لێ با سوودی چی بێت بەڵام هەست نەجوڵێت نایکەی. پەس بۆ هەر کردەوەیەک فکر، فیزیۆلۆژیا هەست. کردەوەکەی خۆی تایبەتمەندیەکیە. نووسین وەکو خواردن نییە. خەوتن وەکو ڕێکردن نییە. هەر عەمەڵێکی شێوازێکیە. شێوازی نووستن وەکو شێوازی مەلەکردن نییە. جا ئیساتە ئەو سەیارە تماشا کەن چوار تایەی هە دوو تایەی بەرەو پێشە سوکانەکەی وا پێوە دوو تایەی وا لە پاشەوە کە بە دوای ئەو دوو تایەکەی تراتی ئەگەر ئەو سیارەمانە دروست کردوێت بچوە بە شوێنی پێداویستیەکانە تۆ سایقی و سواری پەنج پێداویستی بوو ئازادی قدرەت نشات خۆشەویستی بەقا ئەمڕۆ سوح لە خەو هەڵەسی ئەچی بە دوای کامیانا وەڵا من ئەڕۆم بە دوای ئازادیا سوکان وا بە دەست و ئەبێ بۆ کۆڵانی ئازادی بیبەی ئەیوەیتە کۆڵانی ئازادیوە دوو تایە لە بەرا چوە دوو تایەی پێش تماشاکەن بزان نووسیا چی و چی پێیە و یەکێکیان act ە acting ە ئەوە کەچیان چییە thinking ە یەکێکیان کردەوەس یەکێکیان فکرە دووتایەی دوا چییە؟ یەکێکیان feeling ە هەستە یەکێکیان بایۆلۆژی جا ئیسا پرسیارێکەکەم تا بزانین ئەم تایەگە لەم مەبەستمان چییە ئادەی ئێوەی خۆشەویست لەوێ دانیشتون من داواتان لێکەم بەو دانیشتنە هەر بەو ئارامیە کە دانیشتون هەوڵ بدەن لێدانی دڵتان لە دەقە حەو دانەی پێ زیاد بکەن ئادەی هەوڵ بدەن ئەکرێ؟ لێدانی دڵ فیزیۆلۆژیایە ناتوانین بیگۆڕین هەرچیمان کرد نەکریا زیایی بکەین ئادەی ئیستا کە لەوێ دانیشتون هەستێکی خۆشی وا لە خۆتانا دروست کەن قاقا کەنینی ڕاستەقینەتان بگێتە عاسمان ڕاستەقینە درۆینە نە بە درۆ بکەنینە بەڕاستی ئەونە خۆشی ڕوو بکاتە دەرونی تۆ بکەنی ئەتوانی ناتوانی کەوابوو ئێمە دوو چتی خۆمان ناتوانین بگۆڕین ناتوانین فیزیۆلۆژیامان بگۆڕین ناتوانین هەستمان بگۆڕین جا ئیسا هەوڵ بدەن ناولەپتان داخ بێت ئەمە هەستە فیزیۆلۆژیاس. ئادەی هەر لێوا دانیشتی ئاوا هەوڵ بدە ناولەپ و داخ بێ ئەو ناولەپانتە داخ بێ نابێ ئیسا داخیەکەین داخیکەن بێ زەحمەت داخیکەن وا بکەن بێ زەحمەت داخ بوو یا داخنەوە تەواو بوەستە ئێمە ئەم جار بە فیزیۆلۆژیا و بە هەست هەوڵمان نەدا داخیکەین بە فکر و بە عمل هەوڵماندا داخیکەین ئێمە کاتێکە ڕووبەڕووی شتێکە بینۆ ئەتوانین فکر و عملمان بگۆڕین ناتوانین هەست و فیزیۆلۆژیامان بگۆڕین کاتێکە تووشی هەستێکی بەڕێزان نوکتەیەکە ئەگەر لەگەڵ ئێمە بن پیاوەتیەکە کاتێک کە ئێمە ڕووبەڕووی هەستێکی نەرێنیە بین و ئەو هەستە نەرێنیە فیزیۆلۆژیای تۆی گۆڕیوە هەستی تۆی گۆڕیوە تۆ ناتوانانی هەست و فیزیۆلۆژیاکە بگۆڕی بۆیە بێتاقەتی کابرا تێ بۆ لای دەروونناسێک ێژێ ئای چیم پێەکەی ێژم چی بووە بەڕێزم دڵم تەنگە گشت گیانم هارەقی چێیەکە بەیان خەو هەڵەسم ناتوانم لە جێگەکەم بێمە دەر بەری چاوم ڕەشەوێ بزانین ئەم قسانە چین بێتاقەتم ئەمە هەستە دڵم تەنگە ئەمە هەستە گشت گیانم هارەقی چێیەکە ئەمە فیزیۆلۆژیاس بەری چاوم ڕەشەوێ ئەمە فیزیۆلۆژیاس ئەم ئینسانە دووتایەی دوای سەیارەکەی ئاوا ئیشەکە ها feeling و بایۆلۆژیەکەی ئێژێ هەست بە دڵتەنگیەکەم بەری چاوم ڕەشەوێ بە سیارەیەک دوادوا خەریکە ژیانەکە بە دوادوا ناتوانانی خاس بڕۆی ڕەنگە دەعام بکەی ڕەنگە خێرا نەبیت ئێمە ئەم کەسە تێ بۆ لامان تووشی هەستی نەرێنیە ێژێ بێتاقەتم دڵم تەنگە بەری چاوم ڕەشەوێ قەلەقم هارەقەکەم سەرمامە سوح لە خەوەڵەسم ژیانم بۆ ناکرێ هاتێ بۆ لای من ێژێ چۆن ڕووبەڕووی هەستە نەرێنیەکەم بووم وێژم دیوارەکە خاس مەکەرەوە بچۆ ئالیوا پاڵ بدەرەوە بۆ خۆ مارەکە هاتێ زەماڵ بگری ئەمە ڕێگە نییە هێمە تا ئیسا ئاوا ڕووبەڕووی هەستە نەرێنیەکان بووینە سۆی ئەنی تا ئیستا چێکم وت پێشەکی و ئیسا گەینە عیلاج تۆ تا ئیسا هەستی نەرێنی بواتە وەختێ باسیەکەی باسی دوو چتێکەی دوو تایەی دوای سیارەکەتەکەی هەستەکەم دڵم تەنگە هەستەکەم لەشم سار دەوێتەوە بەری چاوم ڕەشەوێ بێتاقەتم گریانم تێ ئەمانە گشتیان فیزیۆلۆژیا و هەستن گەرەکمان و ناوی لەپ داخ بکەین نەوتوانی خۆی داخ بکەی فکر و عملمان خستەکار وتمان ئەگەر بیساوین بەیەکا خێرا وا بکەینە داخەوێ خێرا وامانە کردە ناوی لەپ داخ بوو هەستی گەرمامان دەست پێکرد دەسێکی ڕچیا لە ناوی بەور و سەهۆڵا ئاوای پێکەینە گەرمیەکەین و فیزیۆلۆژیاکەی عەوەزەکەین هەستی یەخکردنەکەینە هەستی گەرما بێتاقەتی و ڕچیانی دەسەکە ئەکەینە قوت و تەوانە ئەوەیە ئێمە توانین ڕووبەڕووی هەستە نەرێنیەکان بووینەوە بە دووچت بە فکر و بە عەمەڵ چونکە ئەو دووتایە کەوتە پێش ئەو دووتایەکەیش بە دوایەتی جا ئەمە ئیستا چۆن بۆ ژیانی خۆمان بەکار بووین وتم ژیان خۆی جنسی واسە تۆ بەیانی لە خەوەڵەسی حەزەکەی هەڵنەسی هەڵتەسێنن حەزەکەی دنیا بە مەیلی تۆێ بێ مەیلی تۆ ئەچوات تۆ هەستێکی نەرێنی تیا دروسەوێ ئەگەر دانشی و بێژی مار هاتیە ماڵ با بچمە سەرەو بەرزاییە نەدا پێمەوە یا ماڵەکە جێ بێڵی بچیتە دەر دوو ڕەوشی غەڵەتە ڕەوشی ڕاستەقینە ڕووبەڕوو بوونۆس ڕووبەڕوو بوونەوە بۆ ئەو دیوارە لەوێ ڕووخیا باو لێزمە و بارانی لێوە تێتە ناو یەک عیلاج کردن یە دوو ئیمشەو ناتوانین لێرە دانیشین ئەچینە ماڵێکی تر بەیانی بارانەکە تەواو بوو خاسیەکەین کورە بۆچی ئەخاسیکەین ئیشەڵا بارانیش دوای تێ ساڵێکی تر هاوینیش تێ هەر ئەو کونایە تیاوێ باشە ماڵەکە فێنکێک ئەمە ڕەوشی ڕووبەڕووبوونەوە نییە من تا عێراق بابەتەکە کۆکەمەوە هەستی نەرێنی حەتمەن دروسەوێ لە ژیانی ئێمە چون ژیان بەردەوام بەرهەڵستی ڕەوەندی ئاسایی ژیانەکە بەردەناتە بەر پێ و کۆسپ و بۆ دروسەوێ و ئەم حاڵەتانە تۆ بێتاقەتەکە بۆ چون تۆ بە دوای پەنج تاگەڕێی ئازادی قودرەت نشات و شادی خۆشەویستی مانەوە. بە دوای هەر کامێ لەمانە ئەڕۆی سوکانەگری و ئەڕۆی چتێ ئەکەوێتە بەر. چتەکە کەوتە بەر بێتاقەتیەک دروسەکا، هەستێک دروسەکا. ئەو هەستە چوار چتە جوڵێنێ، فیزیۆلۆژیا، عەمەڵ، فکر، هەست. وەختێکانە کەسێک قەلەقە، قەلەقیەکەی باسەکا، باسەکەی دوو چتی واتیە. هەست و فیزیۆلۆژیە. وەختێ عیلاجی بۆ چارە ئەنووسی عیلاجەکە دوو چتی واتە فکر و عەمەڵ. بۆ تاقیکردنەوەی ئەم ادعا بەڕێزێک بانگەکەین بێتە ئێرانە حاڵەتێکی قەلەقی خۆی بێژێ ئیتر بە شۆخی یا بە ڕاست بێت تا من بە بەرچاوتانەوە قسەی تەقا بکەم بزانین ئەتوانین هەستی نەرێنی بکەینە هەستی ئەرێنی یانە کێ هاوڕێیمان ئەکات بێت شانۆیەکی بچووک بکەین لێرە. ئەمانە لە سەرا خێراتێن بۆ هاوکاری تێن یا بۆ چوونە دەر بەڕێزێک بێت وەکو شانۆ سپاس دەکەم چەپڵەیەکی بۆ لێدەن. بەخێر بێی وەکو هەموو جارێک بەسەر چاوی من ناوی بەڕێزە جارێتر بێژە کاک ڕێگا کاک ڕێگا وەکو هەموو جارێک نایەڵێ ئێمە لێرە بێکەس بکەوین تێتە هانا و یارمەتیمانەوە دەستی خۆشێ من تماشاکەن قسەیەکەکەم هەستەکەم کەس گوێم تێ نادا زۆر بێ تاقەتم بانگەکەم کەس نایێ ئەها بزانن ئەمە هەر وەکو شانۆکە تماشاکەن هەستەکەم کەس گوێم تێ نادا ئەمە هەستە زۆر بێ تاقەتم کەس نایە هارەقەکەمە ها ئەمیچە فیزیۆلۆژیام کە ئەم پیاوە لەوێ هەڵەسێوتێت عملێک دەست پێکا فکرێکی تازە من لە تەنیایی دەرتێرێ و بە عەمەڵ تێتە ئێرانە ڕووی من گەشەکا خۆشیەکات بە دوو چتی تر هاتە یارمەتی من بەڵام ئیسا ئەوە مەبەستی من نەو کاک ڕێگا وەکو هەستێکی نەرێنی ئیتر یا ڕاست یا شۆخی یا هەرچێک خۆتەژی شتێکمان بۆ بێژە تۆی بێتاقەت کردوێ یا هەرچێک بۆچی هاتووی بەخێر بێی بۆ لای من وەکو دەروون ناس هۆی هاتنەکە چی بوو هاتی بۆرا ئیشەڵا باشە بی بێتاقەتێکە هی چییە؟ هەستەکەی من بتوانم یارمەتی بکەم بەخێر بێ یاخوا بەیانیان هەڵەسی بێتاقەتی لەش گیان فکر چی واتە ئەوێ تۆزێک بێژی بۆمان ئێمە تێبگەین توانای هیچ نییە سەرما و گەرما نابێ؟ بەڵێ گەرمام ئەبێ. گەرمات ئەبێ؟ بەڵێ. هەر ئەمێنەی لە جێگەکە یا تێیتە دەر؟ هەر تاقەتم نییە ئەسڵەن هەر بۆخۆم لە جێگەم. تاقەتی نییە. من بەڕاستی خۆم ئەمەم لە دەورانێ لە ژیانما تاقێ کردووە هەر کە ئاوا چاوم بازە کرد ئازا گورج گەرمایەک ڕووی تێکردم هارەقێکی چێویم ئەکرد هارەقی گەرمیچم نەکرد بێتاقەتەوم تا ناتایەمە دەر لە جێگەکە نەمەزانی چی بکەم ئەهاتمە دەر وردە وردە خاسەوم بوو. ئیستا ئەم بەڕێزە ئەمەیەژێ بزانین دوو شتی واتە گوێ بگرن لە قسەکانی ڕێک ێژێ بەیانیان زۆر بێتاقەتم زۆر بێتاقەتم هەستە ناتوانم هەڵپسم هیچ ئیشێ بکەم فیزیۆلۆژیاس یانی سیارەکەی ئەم بە کام لا ئەڕوا دوا بە دوا دوا بە دوا بە هیچ کوێ ناگەیە حتا وا بمێنێتەوە قەلەقیەکەی ئەم هەستە نەرێنیە لە بینیەوە هەستەکەی بتوانین کارێکی تر بکەین بۆ تۆ خۆ هیچ کارێکە کرێ بۆ خۆ تایسا؟ خۆم هیچ کارێکم نەکردووە. جارێک نەبووە بەیانی هەڵپسی ئەو حاڵەتەت بێ چ تێبکەی باشتر بووی؟ ئەگەر بەیانیان زوو هەڵسم لەسەر جێیەکەم باشترە بم. زوو هەڵسی لەسەر جێک زوو هەڵسان عەمەڵە وتمان ئێمە ناتوانین فیزیۆلۆژیا بگۆڕین ناتوانین هەستەکە ژێژێت جارێکیان زوو هەڵپسم باشترە بم هەوڵ بدەی سەودا زووتر هەڵپسی ئەمە توێژەری نەبوو ئەمە بە پەلە ئێمە قسەمان کرد و چوو بەڕێوە تماشاکەن وتی جارێکیان زوو هەڵساوم باشتر بووم ئەمە عملێکە ئیسا منەی کەمە فکر بووی هەوڵ بدە ئیسا و دوا هەر هەڵسای زوو بڕۆیتە سەری ئیشێک ئەسان بۆ هەوڵ نادەی ئیسا و دوا سەعاتێک کۆک کەین لە سەعاتێکی تایبەتە تۆ هەمیشە بەیانیان کەی لە خەوڵەسی خۆروبان گەرم بێ سەعات دوانزە سیان ئاوا وتی بەیانی سوعبەتە من شۆخیەکەم ئێمە بۆ شاقە چین وتمە ڕەفیقەکانم وتم بەیانی زوو خۆروبان گەرم بوو سەعات دوانزە حاضر بن بچین بۆ کەش بەیانی زوو سەعات شەش و حەوتە برا ئێمە ئێرانیەکان من ئەم بەیانیە سەعاتی شەشی ئێوە لە خەو هەڵساوم ئاخر شەشی ئێوە بۆ ئێمە نیوە ڕۆست ئێمە سەعات و نیو واینە پێشی ئێوەوە نیو سەعات بە جوغرافیا واینە پێشتان و سەعاتێکیش بە یاسا یعنی ئێمە حەوت و نیو کە هەڵەسین ئێوە شەشی بەیانیتانە ئێمە حەوت هەڵەسین بۆوە حەوت و نیو بچینە سەری ئیش یعنی ئێوەشە پەنج و نیم هەڵبسن لە خەو ئەگەر ئێرانی ون منم بەیانی هەڵسام ئیتر وامزانی دیارە هەر کەس هەڵنەسا و دوو سەعات دانیشتم هەر کەس هەڵنەسا ئاخرەکەی وتم وا دیارە بخەومەوە باشتر جا چینۆ سەری قسەکانی کاک ڕێگا. کاک ڕێگا فەرمووی بەیانی لە خەو هەڵەسم بێتاقەتم هەستەکەم ناتوانم هیچ کارێ بکەم ئەمە هەست و فیزیۆلۆژیا و خۆی فەرمووی من بە پرسیارێک گوتی جارێکیان زوو هەڵساوم باشتر بوو عەمەڵێکی کردە عەمەڵەکە یارمەتی کرا عەمەڵ وا لە ئەختیارێ ما ئەتوانێ جارێکی تریش زوو هەڵبسێ ئەشێ فکرێکی بۆ بدۆزینۆ ئیسا و دوا زووتر هەڵبسێ من لێ پرسم ێژم کەی لە خەوەڵەسی ێژێ یانزە ێژم دەی بۆ ئیشێک نەکەین ئیسا و دوا سەعاتەکە و کۆکەکەین دەونی و هەڵپسی بەڵام کە هەر دەونی و هەڵسای بەر لەوە فکر بکەیت تۆ ئەبێت تۆ دەونی و زوو بڕۆیتە سەری treadmill ەکە دەست بکەیتە ڕاکردن. یانی ئێمە بە ڕاکردن هەستی ئەم گەرمەکەین کە ڕایکرد هەناسەی ئەچواتە بان وزەی ئەچێتە بان کاری ئەچواتە بان مێشکی ئیتر فرسەتی نییە لەسەر ئەو ئیشەکەی قەدیم بدوێ ڕێگەیەکی تازەی بۆ دۆزینۆ لەوێ بێتە دەر مەمنونتم کاک ڕێگا گیان چەپڵەیە تر تخوا بێ زەحمەت سپاستان ئێمە ئەتوانین ئێمە ئەتوانین بە گۆڕینی فکر بە گۆڕینی عەمەڵ هەست و فیزیۆلۆژیا بگۆڕین. نمونەیەکی تر کەسێک عاشق بووە خۆشیان تێ باش نمونەیەکی تر کەسێک عاشق بووە بەڵام عاشقی سەیارە ئاخر دوو عشقمانە عشق بە کاڵا عشق بە ئینسان عشقی بە سەیارە یەک لایەنە عشق بە ئینسان دوو لایەنە عشقی دوو لایەن تەواوە وەلێ عشقی یەک لایەن کەبابی بێخوێ کەبابی بێخوێ بۆنی خۆشە و تامی ناخۆش کەسێک بە هەزار ئارەزۆ سیارەیەک ئەکڕێ سیارەکەی کڕی هەر کێ سواری بێ لێ خوڕێ ئیوا ئەو گوێ نادا لە خاوەنەکەی خۆی گەرەکمە نمونەیەکی تر لە هەستی نەرێنی بێژم چۆن دروسە بێ کابرایەک بەرادەرێکیە هەموو ڕۆژێک لە لای بەرادەرەکەیژێ ئای فلانە کەس پارەیەکم دەست بکەوتایە فلانە سیارەم بکڕیایە بەخوا ئەو نە حەزی لەکەم وەختە زیق بکەم ئەم بەرادەرێکی زۆر حەزەکە ئەو بەرادەری ئەو سیارە بکڕێت هانە ئیدارەیەک چا پێکەوە دەوامەکەن ڕۆژێک تێژێ برا من نیو دەفتەرمە ئەم نیو دەفتەریچە بخە سەر پارەکەی خۆ بەشکەم سیارەکە بکڕی نیو دەفتەرەکەی ئەداتێ ئەیخاتە سەر پارەکەی سەیارەکە ئەکڕێ ئەم زۆر خۆشی بووە کایەژێ زۆر پیرۆزێ و مبارەک وێ یاخوا لێت پیرۆز بێ ئەم سەیارە کڕیتە ئەویش زۆر خۆشحاڵە کڕیە بەڵام ڕۆژ بە ڕۆژ ئەم دوو کەسە نێوانیان دوورەکەوێت و ئەپرسین لە یارۆ کە سەیارەی کڕیوە یەژین ئەوە چییە ڕەفاقەتەکەتان یەژێ بەخوا من نازانم بۆ وای لێ هات من سەیارەکەم کڕی ئەم حەسادەتی دەست پێ کرد ئێرەیی کارێکی کرد هەموو ڕۆژێ دوورەگرێ لێم لەمیش ئەپرسین یەژین ئەوە چییە ڕەفاقەتەکەتان یەژێ بەخوا ئەم سەیارەیە کڕیوە لووتبەرزیەکە گوێم تێ نادا حەن نایە بەلامە جارێ نایە بێژێ برا تۆ نیو دەفتەر پارەدا پێم ئاوێرە باوەیە کۆ سەفرەیە بکەین ئەو لە دەروونی خۆیا هەستەکا ئەم، گوێ بگرە، هەستەکا، هەستەکا ئەم ئێرەیی پێ ئەبا، لە ناوۆ فیزیۆلۆژیای هورمونە لێ تەرەشوحەکا ئیتر حەز بە ڕەفیقیەکە ناکا، ڕەفاقەتەکە کاڵەکات و ئەویش لەو بەرۆ هەستەکا ئەم لوتبەرزی تەکاکا، لوتبەرزی لە ئەوا ڕق دروسەکا، هەستی ڕق. ڕقی لێیە و ئیتر ئەو هورمونە گەشەگەلە کە دوپامین و سروتنینن ئەم گەرمەکەنەوە بۆ بەرادەری کاڵەون و تاقەتی بەرادەریەکەی نامێنێ. ئەو هەر ڕۆژ ئەمە ئەبینێ دوورترەگرێ ئەمیش هەر ڕۆژ ئەوە ئەبینێ دوورترەگرێ تا کەسێ وەکی من تێ لێیان ئەپرسێ ئەرێوە زۆر نێوانتان خۆش و ئەوە چی بوو تۆ پارە برد داو بە بەرادەرەکە سەیارە بکڕێت ئیسا بۆچی ڕەفاقەتی ناکەی ئەژێ وازم لێ بێنە ژێ دە تۆ هەر قسەیەکم بۆ بکەی ژێ وەڵا ئەو ئێرەییە بابە من ئەو لوتبەرزیە کاتەکی منە لە تەکی ئەویش قسەکە ژێ ئەویش حەسادەتە کاتەکی منە ئێرەیی هەستە لوتبەرزی هەستە فیزیۆلۆژیای هەرتکیان بەرەو ساردۆبوون چووە ئەم ێژێ برا بێن پێکەوە دانیشن قسەیە بکەین تا بزانین بابەتەکە چییە قسە فکرە پێکەوە دانیشتن عەمەڵە. هەرتکیان تێرێ و لای یەکا دایانە ناو ێژێ ئەرێ برا ئێوە بۆ واتان پیا ێژێ بەخوا من زۆر خۆشحاڵم تۆ سەیارە کڕی ێژێ ئەی بۆ گوێم تێ نادەی ێژێ کورە چۆن گوێ تێ نادەم تۆ سەیارەکە و بۆنێکی وا تیا من تێمە سواری سەیارەکە سەرم تێتە ێژ ێژێ بۆنی چی ێژێ وەڵا بۆنێک ێژێ ناشێ عەترەکە بێ من ئەیدەم لە خۆم. ئەژێ بەخوا فڵانە کەس تێیتە ماڵیش لەو وەختەوە سەیارەکە کڕیە بۆنێک ئەدا لە لوتم سەرم تێتە ئێش. تۆ مەڵێ ئەم سەیارە شەریکەکە عەترێکی تیا دانا کابرا کڕیەسی لە عەترەکەی چەدا لە خۆی ئەم پیاویچە ئالرژی هەیە ئەو عەترە سەری تێرێتە ئێش. بۆ وە سەری نێتە ئێش لە ڕەفیقەکەی دووری گرتگە لەبەر ئەوە سەری نێتە ئێش وەلێ ئەو ناوی نا ئێرەیی. ئەمیش چون ئەو نایە بیلاوێنێت ناوی نا لوتبەرزی. کە دوایی قسەکە نێژە کورە برا ئیتر ئەوە جلەکانم برد شۆردم ئەوە ئەو شوشە عەترەیش فڕە ئەدەم هەتا ماوم نایدەم لە خۆم جلەکانم ئەوەم ئەیشۆم فکرە کە بردی شۆردی عەمەڵە شوشە عەترەکە کە فڕێیەدەم فکرە کە فڕێیدا عەمەڵە بە فکرێک عەمەڵێکی تازە شوشە عەترێکیان لاورد و جلێکیان شۆرد و بەرادەریەکە چووە جێگەی خۆی ئاخر هەردکیان دوا بەدوا تەکی یەکا بەرادەریان ئەکرد ئەو بەرەو ئەو لا دوورە کەوتۆ ئەم بەرەو ئەو لا هیچ کامیان بەرەو بەر سوکانەکەیان نەگرت ئەم بەرادەرە پارەی خۆی دا بە من بۆ وەم من حەمایەت بکا قودرەت پەیا بکەم سەیارەیەک بکڕم پارەکەی دا بە من تا من ئازادیم بێ سواری سەیارەکە بووم وا حەزی لێکەم ها دوو دانە پێداویستیمی جێوەجێ کرد پارەکەی خۆی دا بە من تا من نشاتم توش لێ بێت پارەکەی خۆی دا بە من تا بەرادەریم بکا خۆشەویستیم تەکا بکا پارەکەی خۆی دا بە من تا من سەیارەیەکم بێت یا نەکوژرێم قەویتر وێت بتەوتر وێت هەر پەنج پێداویستیەکەمی جێبەجێ کردێ بۆیە بەرادەری زۆر خۆشەویستمە وەلێ من بۆچی لێم دوور گرت چون بە هەستۆ تەکیا دووە بە فکرۆ تەکیا نەدووە هەستێکی نەرێنی کەوتەوە بەینە بە فیزیولوژیا و بە هەستۆ تەکیا قسەم کرد بیرم لێ نەکردۆ من بە فکر و عەمەڵۆ تەکیا بدوێم ئیسا ئیتر ئەوە ئاخری قسەکانی ئێمەس کە ڕووبەڕووی هەستێکی نەرێنی بووی تۆ ئەو هەستە نەرێنیە چوار شتی تۆ ئەجوڵێنێ هەستت فیزیۆلۆژیات، فکرت، عەمەڵت. تا ئەمڕۆ ئەو تاکانە سەرکەوتوو نییەن کە ڕووبەڕووی هەستە نەرێنییەکان ئەبنۆ، بە هەست و بە فیزیۆلۆژیا ئەدوێن. یانی سەیارەکەیان چۆن ئەبەن؟ پێشنی؟ پاشەوپاش ئەچن بەرەو دوا. گەرەکتە حەلبێشێ چۆن بڕۆی؟ بەرەو پێش. سوکانەکە ئەگری، فکرێکی تازە، عەمەڵێکی تازە. چون ڕێگە تازەکانن ئێمە بەنە جێگە تازەکان ڕێگە کۆنەکان ئێمە بەن و جێگە کۆنەکان ئەگەر تۆ گەرەکتە ژیانێکی تازە دابین بکەی ئەشێ لە ڕێگەیەکی تازەوە بە فکرێکی تازە بە عملێکی تازە منی تر بابەتەکەم تەواوە ماندوو نەبن.